پرۆژەکە مدەیەکی زۆر کەمی ماوە، نزیکەی مانگێک و 10 ڕۆژ ئێمە بەردەوامی لە پرۆژەکە. زیاد دەتوانم بڵێم لە 240 فۆرم پڕ کراوەتەوە، واتە 240 ون بوو تا ئێستا تۆمار کراون لای ئێمە لە هەموو پۆلێنەکانە، شەڕی ئێران و عێراق، کۆڕە و کیمیاباران، ئەنفال، شەڕی ناوخۆ، هەموو ونبووەکانی ئەم پۆلێنانە ئەگرێتەوە. پرۆژەکە زۆر کەمی ماوە، عەدەدی چەند ڕۆژێ 3-4 ڕۆژی ماوە. تکایە ئەوانەی کە ونبووەکانیان تۆمار نەکردووە لای ئێمە بە زووترین کات بێن ونبووەکانیان تۆمار بکەن لە بنکەکانی تۆمارکردن لە هەڵەبجە، لە کۆمەڵی قوربانیانی کیمیابارانی هەڵەبجە، لە ناحیەی بیارە، لە بنکەی لە ئیدارەی با بڵێین ناحیەکە، لە سیروانیش لە ئیدارەی ناحیەی سیروان تیمەکانمان بەردەوام دانیشن بۆ ڕووپێوکردنی ئەوانە. داوایان لێکن جارێکی تر بە زووترین کات بێن ونبووەکانیان تۆمار بکەن بۆ ئەوەی کە ئەگەر سبەینێ خزمەتێک بە کەسوکاری ونبووان بکە ئەوانیش بێبەش نەبن لێ، یا سۆراخێک بۆ ونبووەکان کرا سۆراخێک بۆ ونبووەکانی ئەوانیش بکرێ.